بە متمانەوە بۆ پێشەوە دەڕوا، لەناکاو لەبەردەمتا دەرئەکەوێت. بینینی سەرسامت ئەکا، بە خێرایی بەرەو داهاتوو ئەڕوا، دنەت ئەدا هەموو کۆششێک بکەیت بۆ پێڕاگەیشتن و شوێن پێهەڵگرتنی. بە جوانییەکەی، بە دەسەڵاتەکەی، بە دامەزراوییەکەی، بە بوێرییەکەی دەتهەژێنێت. هەروەک ئەسپە ڕەسەنەکان جەمووشە کە هەوڵ ئەدەی ڕامی بکەیت. لە بەردەمتا ئەوەستێت و بەو شکۆمەندییەی هەیەتی سەرڕێژت ئەکات. تۆش خۆت ڕادەستی ویستی ئەکەیت، چونکە ئەو تۆیۆتا لاندکروزەرە، پاشای ڕێگاکان. تۆیۆتا لە تیروپشکێکدا 72 تکتی فڕۆکە بۆ مالیزیا دەبەخشێت بۆ ماوەیەکی دیاریکراو بە کڕینی یەکێک لەم ئۆتۆمبێلانە لە بریکارەکانمان. تۆیۆتا، لێبخوڕە بە دڵنیایی.